40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان خاڵی حەڤدەهەم، ئاگاداربە تۆ یەکێک بی لەوانە، پێغەمبەری خوا علیە الصلوە والسلام دەفەرمێت، ليأتين اقوام من امتی بحسنات امثال جبال تهامة یجعلها اللە هباء منثورا پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێت دەفەرمێت لە ئوممەتی من ڕۆژی قیامەت هەندێ کەس دەینن ئەو کەسانە هەندی چیای تیهامە چاکە و حەسەنات و کاری باشەیان ئەنجام داوە واتە چاکە و خێریان گەلێک زۆرە بەڵام خوای پەروەردگار ئەو چاکانەیان هەمووی بەبادا دەبات هیچیان بۆ نامێنێتەوە سەحابە پرسیاریان کرد، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، من هم یا رسول اللە، ئەی پێغەمبەری خوا کێن ئەوانە ئەوەندە چاکە و عەمەلی باشیان زۆر بێ بەڵام هەموو کارەکانیان بەبا بڕوات؟ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی، اما انهم مثلکم یصلون کما تصلون، بەڵام ئەوان وەکو ئێوەن، وەکو ئێوە نوێژ دەکەن، چۆن ئێوە نوێژ دەکەن ئەوانیش ئاوا نوێژ دەکەن، ویصومون کما تصومون، ئەوانیش وەکو ئێوە بەڕۆژی دەبن، ڕۆژیەکانی ئێوە چۆنە هی ئەوانیش ئاوایە، تەنانەت ولهم من اللیل مثل ما لکم، ئێوە چۆن شەو نوێژ دەکەن ئەوانیش ئاوا شەو نوێژیان هەیە، بەڵام یەک سیفەتیان لە ئێوە جیایە، سیفەتی ئەوانە ولکنهم اذا خلوا بمحارم اللە انتهکوها، ئەم سیفەتە ئەوان لە ئێوە جیا دەکاتەوە، ئەوان هەر کاتێک کە تەنیا بوون، کە کەس ئاگای لێ نەبوون، ئەو ساتە کاتێک کە گەیشتن بە گوناه و تاوان گوناه ئەنجام دەدەن. واتە ئەگەر گەنجێک بیت لە شارێک بیت غەیری شارەکەی خۆی کە کەس نەیناسیتن، ئەگەر لە وڵاتێک بیت لە غەیری وڵاتەکەی خۆی کاتێک کە کەس ناناسیتن گوناه و تاوان ئەنجام دەدات دەڵێ خۆ کەس ئاگای لێ نیم ئیتر بە کەیفی خۆی دەچیتن گوناه و مەعسیەت ئەنجام دەدات. ئەگەر کەس ئاگای لێ نەبوو لە ماڵەکەی خۆیدا داک و باب ئاگایان لێ نەبوو گوناه و مەعسیەت ئەنجام دەداتن ئەها ئەو سیفەتە ئەو لە ئێوە جیا دەکاتەوە بەڵێ هەر کاتێک تەنیا بوون خەڵکی ناسیاو ئاگای لێ نەبوون ئەوان گوناه و تاوان ئەنجام دەدەن کاتێک کە تەنیایە و موبایلەکەی پێیە کە کەس ئاگای لێ نییە تەماشەی شتی خراپ دەکاتن بەڵام کە کاتێک خەڵک ئاگای لێیە پیاوێکی زۆر باشە ئەمە ئەگەر کوڕە ئەگەر کچە کاتێک کە دەرگاکان لەسەری داخراون کە کەس کەس و کار و خزم و کەس ئاگایان لێ نییە بیر لە تەماشاکردنی خوا ناکاتەوە، بیر لەوە ناکاتەوە کە خوای گەورە ئاگادارە، بەڵێ ئا لەو ساتانەدا تووشی گوناه و تاوان دەبن، دەست بە گوناه و تاوان دەکەن، یەعنی گوێ بەوە نادەن کەوا خوای پەروەردیگار ئاگاداری کارەکانیانە. بۆیە خوشکی ئازیزم، برای ڕێزدارم، هەرکاتێک تەنیا بووی، هەرکاتێک لە شوێنێک، لە وڵاتێک، لە شارێک، تەنانەت لە ژوورەکەی خۆتدا ئەگەر تەنیا بووی، کەس ئاگای لێ نەبووی، شەیتان هات و ویستی گوناه و مەعسیەتت پێ ئەنجام بدات، بیر لەوە بکەوە کە خوای پەروەردگار ئاگادارە، بیر لە کامیڕەی ئیلاهی بکەوە کە هەموو کارەکانت وێنا و تەسویر دەکات.